نەمزانی دواڕۆژی عەشقمان چرایەکە و دەکوژێتەوە. نەمزانی دواڕۆژی عەشقمان چرایەکە و دەکوژێتەوە. ڕووناکیت کە دەتبینم دوایی بڕۆی ژوورم تاریک دەبێتەوە. نەمزانی داهاتووی خۆشەویستیمان بینینی تابلۆیەکە کە سەیرت کەم دڵخۆش دەبم کە ون بی لێم بە بێ مەی سەرخۆش دەبم نەمزانی خەونە پڕ لە هیواکانمان وەکو چیڕۆک دەنووسرێتەوە کە بمانخوێننەوە هەر کەسێ بێ بەرگە ناگرێ و بە هێمنی دەتوێتەوە. نەمزانی ڕۆژی دابڕان و ئەڵقە گۆڕینەوەت دێیت و هانام بۆ دێنی. چ هانایەک کە دەزانی گوێم لێ بێ ئیتر جەستەم بۆ ژێر گڵ دەبی. هانا مەهێنە بۆ کەسێ کە زانیت بریندارت کردووە. هانا مەهێنە بۆ شێتێ کە زانیت هۆشت بردووە. هانا مەهێنە بۆ ڕێبوارێ کە زانیت دێوانەت کردووە. هانا مەهێنە بۆ بێکەسێ کە زانیت بێکەست کردووە. هانا مەهێنە بۆ عاشقێ کە زانیت سەرگەردانت کردووە. هانا مەهێنە گوێت لێ ناگرم خوا تۆڵەی منت لێ بستێنێ. هانا مەهێنە گوێت لێ ناگرم خوا تۆڵەی منت لێ بستێنێ. هانا ببە بۆ ئەو کەسەی کە لە دوای من خۆشت ویست و دڵی منت خستە ژێر پێی. هانا ببە بۆ ئەو کەسەی کە لە دوای من خۆشت ویست و دڵی منت خستە ژێر پێی. بەڵام ئێستاش پەشیمانیم لە خۆشەویستی. بەڵام پەشیمانم لەوەی کە خۆشم ویستی بەڵام ئێستاش پەشیمانیم لە خۆشەویستی بەڵام پەشیمانم لەوەی کە خۆشم ویستی کە خۆشم ویستی. لێت نابوورم لێت نابوورم کە تەمەنی منت وەکو گەڵای زەردی پاییز بە بادە. لە خۆشەویستی زیاتر چ خەتام بۆت هەبوو؟ بۆ ڕۆژگاری گیانی منت خستە نێو چاڵێکی پڕ لە خەمە. لێت نابوورم، لێت نابوورم کە تۆ هەمیشە ڕقت لێم بوو، دڵت بەرد بوو. منیش هەمیشە خۆشم دەویستی و چاوم لێت بوو. لەگەڵ تۆدا وەرزی عەشقم هەر پاییز بوو. قژی ڕەشم لەگەڵ خەمەکانت سپی بوو. لێت نابوورم ئەی گوڵە بێ بۆن و بێ ڕەنگەکەی باخی دڵم، بۆ دڕکی ڕقت بە دڵما چەقان؟ خۆ من بە فرمێسکی چاوم سەوزم کردی، بۆ بوویە خەزان لێم پەڕەی گوڵی منیشت وەران. لێت نابوورم کە پیاسەی ئێوارانی شارت لێ تاڵ کردم، کە زەیژوان و یادگاریەکان و ماڵی عەشقت وێران کردم. وەکو هەورێکی ڕەش بارانی ڕقت بەسەرما باران. بە ئاگردانی عەشقت تەنها گیانی منت سوتان بە ئاگردانی عەشقت تەنها گیانی منت سوتان. کەی دێیتەوە کەی دێیتەوە لە داخی تۆ گوڵم وا گیان دەسپێرم زۆر چاوەڕێم کردی بەڵام تۆی بێ دڵ هەر دیار نەکەوتی. کە ڕۆیشتی بەڵێنت دا زوو بۆ باوەشی پڕ لە سۆزم بێیتەوە کەچی پیر بووم هەر نەهاتی بیرت لە عەشقم نەکردەوە تۆ بۆ وات کرد یان خۆشت نەویستبام یان ئەوهات بەسەر نەهێنابام وا بوو بە چەند ساڵ من مۆم بۆ یادی ڕۆیشتنی تۆ دادەگیرسێنم هەر لەگەڵ ئەوان دەتوێمەوە هەنگاو بۆ گۆڕی تاریک و تەنیا دەنێم کەی دێیتەوە دە پێم بڵێ بۆ ئاوڕێ لە ڕابردووی عەشقمان نادەیتەوە بۆ بەزەیت بە ڕۆژانی پڕ لە یادگاری و گریانی شەوانمان نایەتەوە نازانم چۆن لە بیرت کەم لە دڵی خۆم دەرت بکەم هەرچەند دەکەم ناتوانم عەشقی پاکت فەرامۆش کەم تۆش بێ خەبەر لێم ناپرسی ئاخۆ چیم بەسەر هاتووە لە وڵاتی عەشق نەزان تەنها منت شێت کردووە لە وڵاتی عەشق نەزان تەنها منت شێت کردووە. پێش ئەوەی تۆ بناسم ژانی عەشقم نەدیبوو پێش ئەوەی تۆ بناسم ژانی عەشقم نەدیبوو. چۆن هاتیە نێو ژیانم و دڵی کوڕە هەژارێکت بۆ خۆت برد؟ پێش ئەوەی عاشقت بم هەموو کات خۆشی و بەختەوەری لە ناخمدا گوزەری دەکرد. خەندە سەر لێوانمی گرتبوو، زۆر دڵخۆش بووم. کە تۆ هاتی، وەکوو هەورێکی ڕەش داباریتە سەر کێڵگەی دڵ و حەز و ئاواتەکانم. بارانی خەم و خەفەتت بە سەرما باران، گوڵی تەمەنمت وەراند. پێش ئەوەی بە تۆ ئاشنا بم، وشەی عەشقم لا نامۆ بوو. مەیخانە و پێچی مەی و پێچی عەشقم نۆش نەکردبوو. کوچە و کۆڵانەکانی شارم بە تەنهایی و بە سەر شێتی نەدیبوو. کە تۆ هاتی، هەموو خۆشی و گاڵتە و گەپی پیاسەی ئێوارانی شارت لێ تاڵ کردم. بە چاوی سەحراویت منت خستە نێو دەریایەکی پڕ لە ئازار و ژان. پێش ئەوەی تۆم خۆش بوێ.